کاتژمێر حوتی بەرەبەیانی ئەمڕۆ دەنگدانی تایبەت لە سەرتاسەری عێراق دەستی پێکرد. ڕۆسەکە هەر لە سەرەتاوەوە هەڵبژاردنەکانی ڕابردوو چەندین پێشێلکاری یاسایی و ئیداری بەخۆوە بینی. دروستکردنی کێشەی ئەلکترۆنی و فەوزا و هێواشکردنەی پرۆسەکە و دەنگدانی بە کۆمەڵ لەو پێشێلکاریانە بوون کە ئەمڕۆ لە پرۆسەی دەنگدانی تایبەتدا ڕوویاندا و بەهۆیەوە ژمارەیەک بنکە بۆ ماوەی چەند کاتژمێرێک داخران و پرۆسەی دەنگدان تیایاندا وەستا. تەنانەت بنکەی وا هەبوو دوو جار داخراوە و بەهۆیەوە بەشێکی زۆری دەنگدەران بێبەش بوون لە دەنگدان. هاوکات بەپی چەند بەڵگەنامەیەک ڕێکخستنی یەکێک لە پارتەکانی دەسەڵات داوای لە دەنگدەرانی کردووە بە کۆمەڵ بچنە بەردەم بنکەکانی دەنگدان و فەوزا و ئاڵۆزی دروست بکەن بە مەبەستی پەکخستنی پرۆسەکە. بەپی چەند گرتە ڤیدیۆیەکیش کە لە تۆڕە کۆمەڵایەتیەکاندا بەشێکی فراوان بڵاوکراونەتەوە دەنگدەرانی پارتی ویشەتی دوور لە ڕێنماییەکان دەنگیانداوە و ساختەکاریان ئەنجامداوە. هاوکات وێڕایەوەی کۆمسیۆن ئەمڕۆی وەک دواوادە بۆ وەرگرتنەوەی کارتی دەنگدان دیاری کردبوو، بەڵام نووسینگەی کۆمسیۆن لە هەردوو پارێزگای هەولێر و سلێمانی بڕیاری پێدانەوەی کارتەکانی ڕاگرت و بە مەشبەشێکی دیکەی هاوڵاتیانی لە دەنگدان بێبەش کرد. لەلایەکی دیکەوە بەهۆی دەرچوون لە ڕێنمایەکانی کۆمسیۆنی باڵا و ڕاگرتنی پرۆسەی دابەشکردنی کارتی دەنگدان بەسەر بنکەکانی دەنگداندا، کۆمەڵی ئیسلامی سکاڵای لە دژی بەڕێوەبەری گشتی نووسینگەی سلێمانی کۆمسیۆن تۆمار کرد. دروستکردنی لەمپەر لەبەردەم پرۆسەی دەنگدانی تایبەت لەلایەن دوو پارتی دەسەڵاتداری هەرێمەوە لە کاتێکدایە بەهۆی پەیڕەوکردنی سیستەمی زیرەک و پاکردنەوەی لیستی تۆماری دەنگدەرانەوە، بواری ساختەکاری لەبەردەم ئەو دوو پارتەدا بەرتەسک بووەتەوە و هاوکات ترسی ئەو دوولایەنە لە هۆشیاربوونەوەی شەقام و ئەگەری سزادانیان وای کردووە پەنە بۆ ڕێگەچارەی دیکە ببن لە پێناو ڕاستکردنەوەی باری لاریان و بەهێزکردنەوەی پێگەیان. دوای ئەوەی لە ماوەی ڕابردوودا بە شێوەیەکی بەرچاو پێگەی جەماوەریان لەدەستدا.